شیان لدایکی او پیشمرگانه کرد کلیسا دا لسنگری برگریدن لخاچی پیروزی کردستان. بروبرایتی پروردەی کرکوک بە بۆنەی ڕۆژی جیهانی دایک مراسیمێکی لە ئامادەی نێرگزی کچان ڕێ خستو تێیدا. ڕۆڵی دایک لە پەروەردەکردنی نەوەکان بەرز نرخێندرا و تاکید لەسەر ڕێزگرتنی قوربانیدانی ئەو مرۆڤە لە پێناو دروستکردنی کۆمەڵگایەکی تەندروست کرایەوە. پیرۆزبای ئاراستەی سەرجەم دایکانی جیهانەکەم بە تایبەتی دایکانی پێشمەرگا، دایکانی شەهید، ئەو دایکانە کە ئەو ڕۆڵە قارەمانەیانین بمان هێناوە. براسی ئێمە ئەگە بە خوێنی ئەو شەهیدانە نەبێ و بە ئازایەتی توانای پێشمەرگەکان نەبێ، ناتوانین ئێمە ئاوا ڕاوەستین، ئاوا ئەم ئاهەنگ بگێڕین و دەستی خۆمان بکەین و وانەکان بکەین و ژیان ببەین بەسەر. هەر لەو بۆنێدا ئامادەبووان لە بەرامبەر پەروەردەکردنیان لەسەر خۆشەویستی نیشتیمان، دەستخۆشیان لە دایکی ئەو پێشمەرگانە کرد کە لە ئێستادا لە سەنگەرەکاندان و بەرگری لە خاکی پیرۆزی کوردستان دەکەن. کوختەوخانی نێرگزی کچان هەستانی بەسازدانی بۆ بەرزکردنەوەی ئاڵای کوردستان و بەهۆی ڕۆژی دایکی شەوە بەخێرهاتنی هەموو میوانە بەرزەکان ئەکەین و زۆر سوپاسی مامۆستاکانمان ئەکەین. من وەک کچە کوردێک بە بۆنەی ڕۆژی دایکەوە پیرۆزبای خۆم ئاڕاستەی سەرجەم پێشمەرگەکان و سەرجەم دایکانی شەهیدان و دایکی پێشمەرگەکان هیوادارم ئیتر بەسانی سەربەخۆی کوردستانمان ئەوێ ئێمە بە بۆنەی ڕۆژی دایکەوە پیرۆزبای لە هەموو دایکانی جیهانەکەم بە تایبەتی دایکی پێشمەرگە لەبەرەوەی ئەوان سەری وڵاتەکەمانیان بەرزەوە کردووە چونکە ئەوان نەبوونایە نەوەی پێشمەرگە بۆ ئێمە دانێنە ئەو ئێمە وڵاتەکەمان هەرگیز ناگەیشتە ئەم ڕۆژەی خۆی بۆ هیوادارین سەربەخۆی کوردستان لە هەموو جیهاندا ڕابگەیەنێت. پیرۆزبای خۆم ئاڕاستەی هەموو دایکانی پێشمەرگاکەم بە تایبەتی ئەو پێشمەرگانی کە لە سەنگەردان ئەگەر پێشمەرگە نەبێ ئێمەش نین. پیرۆزبای ڕۆژی ئاڵا ڕۆژی دایک لە هەموو کەسێکەکەم زۆر سوپاسی برا پێشمەرگەکانەکەم کە ئەوان لە بەرەکانی جەنگ خوێن گیانیان بەخشیوە بۆ ئێمە. دایک وەک مرۆڤێکی قوربانی بەخش سەیر دەکرێت و بۆ ڕێزگرتن لەو ڕۆڵە گرنگەی دایک لە پەروەردەکردنی کۆمەڵگا و نەوەکان دەگێڕێت. ساڵانە لە 17 کە ڕۆژی جیهانی دایکە چەندین چالاکی جۆراوجۆر ئەنجام دەدرێن. بەناز سەعید، کەناڵی ئاسمانی کەرکووک. یەکەی سەرپەرشتیاری سەربە خوێندنی کوردی پەروەردەی کەرکووک ناوی ئەو 150 مامۆستای ڕاگەیاند کە پێشتر بە مەبەست